وەزارەتەکانی دارایی و ناوخۆی حکوومەتی هەرێمی کوردستان لە پێناوی زیاتر کۆکردنەوەی پارەی داهاتی شۆفێران بڕیاریانداوە بە زیادکردنی باج و ڕسومات لەسەر شۆفێران. ئەو بڕیارش شۆفێرانی دەڤەری گرمێنیان و هەرێمی کوردستانی نیگەران کردووە. وەڵای ئەوە گومانی تیانەوە زۆر پرسیارەیەکی زۆر زۆرە لەسەر شانی فەقیر و هەژار لەم کاتی بێ موچەی و بێ ئیش و بێ کاریە. پرسیارەیەکی زۆر زۆرە. بەڕاستی ئێمە هەمومان نیگەرانین بە زیادکردنی باج و ڕسومات لەسەر شۆفێران. ئەبوایە حکوومەت دڕچاوی هەندێک خاڵی بکردایە بەهۆی قەیران و بەهۆی نەبوونی موچە و کۆمەڵی کێشە مەشاکل کە ئەمڕۆ دروست بووە. قەیرانی دارایی، قەیرانی ئابووری ئەمانە هەمووی تا تاثیراتی کردووە سەر شۆفێر. یعنی ئەبوایە ئەو باری شۆفێری سوو کردایە نەک لەم کاتا ئەم شتانەی زیاد کردایە و ڕسوماتی لەسەر شۆفێر زیاد کردایە. ئەبایە یەک بۆیە نەک چوار. چوار قات زیادی کردو زۆر زۆرە. مەسەن ئیجازە تازە کردن وە سەنەوی تازە کردن وە هەموو شتێکە. ئێمە وەکو پێشمەرگی زۆر ئینی کردە سەرمان. بەڕێوەبەری گشتی پۆلیسی هاتوچۆی ئیداری گرمیان باس لەوە دەکا کە ئەوان بۆ خۆیان لەگەڵ ئەو بڕیارە دانین. هاوکات داواشیان کردووە کە غەرامی سەر شۆفێران زیاد بکرێت نەوەک باج و ڕسومات. بەڕاستی ئەمە بڕیاری وەزارەتی ناوخۆ و وەزارەتی داراییە بۆ ئەوەی کەوا باج زیادکە. هەرچەند ئێمە لەگەڵ ئەوانین کە باج زیاد بکرێ بۆ داوامان کردووە ڕسومات زیاد بکرێ، داوامان کردووە غەرامات زیاد بکرێ لەبەر ئەوەی شۆفێر بە زیادکردنی غەرامات ئەتوانێت کە سەرپێکی یاساکان نەکا. بۆیە ئێمە لەگەڵ ئەوانین ڕسومات زیاد بکرێ. هەرچەند ئێمە داواشمان کردووە و بەڕێوەبراتی هاتوچۆی پارێزگای سلێمانیش داوایان کردووە بۆ ئەوەی چاوێک بخشێنە ڕسوماتەکانە. ئەو ڕسوماتانە زۆر زۆر زیادە. مەسەلەن مۆڵەتی شۆفێری جاران ساڵانە ئەگەر دەرت بهێنایە 10,000 بوو، ئێستا 40,000. تازەکردنەوەی مۆڵەتی شۆفێری ئێستا 40,000. قەرزاری جاران 10,000 بوو، ئێستا بووە بە 15,000. ئەگەر مۆڵەتی شۆفێری لە یەک ڕۆژەوە هەتاوەکو ساڵێ دوان قەرزار بێ. یعنی ئەمانە هەر هەمووی وایە ساڵانە ئاوهایە. سەر ڕای ئەوە ئێستا 50,000 بۆ ژینگە وەرەگیرێ و 50,000 بۆ ڕێگاوبان وەرەگیرێ. ئەمانە هەمووی خراوەتە سەر شۆفێر. ماوەی دوو ساڵە قەیرانێکی سەختی دارایی بەرۆکی هاوڵاتیانی هەرێمی کوردستانی گرتووە. حکوومەتیش لەبری ئەوەی هاوکاری هاوڵاتیان بکا هاتووە داهاتە ڕێگەی هاوڵاتیانەوە کۆ دەکاتەوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گرمێنیان.